شێوازەکانی نەشتەرگەری. خۆشەویستان نەشتەرگەری غودەی دەرەقی لەم لەوە ئەکرێ لەسەر پێست و ڕاستەوخۆ ئەچیتە سەر غودەکە و غودەکە دەرێنی. کەمێکیش داهێنانێک هەیە کە الحمدللە ئێمەش ئەیکەین لەناو دەمەوە ئەکرێ بۆ ئەوەی کە شوونەوارەکی دەرنەکەوێ بەتایبەتی ئەگەر غودەکە جێی گومان نەبێ یاخود لەیەک لایا بێ یاخود گەنج بێ حەز بکات هیچ شوێنەوارێکی دواتر پێوە دیار نەبێ وەلەو ئەو شوێنەوارانە بە مروری زەمەن ئەپوکێنەوە و زۆر جار هەر دیار نامێنن نەخۆشەکە بە زەحمەت ئەزانی کە نەشتەرگەری بۆ کراوە. ئەم نەشتەرگەریانە خۆشەویستەکان ئەگەر هەموو غوددەکەی گرتبۆوە نەخۆشیەکە واتە نەخۆشیەکە گرێکان لە هەردوو لا بوون یاخود گرەیڤز بوون هەموو لاکەی پڕکار و چالاک بوون یاخود غوددەکەی هەمووی گەورە ببوو فشاری دروست کردبوو ئەو کاتە ئەبێ هەموو غوددەکە لابچێ و نەخۆشەکە تا ماوە ئەبێ بخرێتە سەر چارەسەری قەرەبووی غوددەکە کە پێی وترێ تارۆکسین. بەڵام ئەگەر غوددەکە گرێکانی کەوتبووە یەک لاوە یاخود کەوتبووە ناوەڕاستەوە ئەو کاتە تەنها ئەو شوێنەی بۆ لا ئەبەی کە گرێکانی تیایە واتە بەشەکەی تری بۆ ئەهێڵیتەوە بۆ ئەوەی کە نەخۆشەکە پێویستی بە چارەسەری بەردەوام نەبێت ئەمەش دەستکەوتێکی گەورەیە تۆ بە بەردێک دوو چێشکان ئەکوژی هەم گرێکە لا ئەبەیت و هەم نەخۆشەکەش پێویستی بە چارەسەر نامێنێ بەڵام ئەگەر هەمووی لابرات ئەو کاتە بە ناچاری ئەبێ نەخۆشەکە هەتا ماوە چارەسەر بخوات زۆر جار نەخۆش لەمە هەڵە تێ ئەگا ئەڵێ من عەمەلیاتم کردوە کاک دکتۆر بۆ عیلاج بخۆم باوکی من. تۆ وازانی ئەم غودەیەت کە لابردووە خوای گەورە بە خۆڕایی بۆی دروست کردی؟ نەخێر ئەم غودەیە گەورەترین شاحینەی لەش بووە، گەورەترین ئەندامی لاشەیە لە چاو بچوکەکەیا، لەبەرئەوە ئەبێت قەرەبووی بکرێتەوە بە حەب، وە ئەبێت هەر تاونەتاوێکیش فەحس بکرێ بۆ ئەوەی کە ڕێژەی ئەو حەبەی کە پێویستە بۆت ڕێک بخرێ و بەردەوام بی لەسەری هەتاوەکو خوای گەورە تەمەنی درێژی پێ بەخشی. سمارت وەرچەرخانە.